لەم تەوەرەی پرۆگرامەکەدا باس لە هونەری بەڕێوەبردن دەکەین، ئایا بەڕێوەبردن هونەرە یان زانستە، یان هونەری کارگێڕی هونەرە یان زانستە، باس لەوەکەین بە کێ ئەوترێ بەڕێوبەر و تایبەتمەندیەکانی کەسی بەڕێوبەر چییە و پێویستە بەڕێوبەر چ کاردانەوەیەکی هەبێت لەسەر ئەو کەسانەی کە لەگەڵیا کارەکەن یان لەسەر فەرمانبەرەکانی یان لە تەواوی ئەو شوێنە کە کارەکەن بەیەکەوە پێویستە چ کاردانەوەیەکی هەبێت چۆن کار بکاتە سەر فەرمانبەرەکانی. باسی ئەم تەوەرەمان ئەکەین، بە هەموو کەسێک ئەوترێ بەڕێوبەر کە شوێنێک بەڕێوەبەرێت یان نەخێر کۆمەڵێک تایبەتمەندی کۆمەڵێک سیفات هەیە پێویستە لەم کەسەیا هەبێت پاشان پێوترێ بەڕێوبەر. گفتوگۆی تەوەرەکە ئەکەین بە میوانداری زۆر بەڕێز مامۆستا هیوا ڕەفیق مامۆستای زانکۆ. مامۆستا سڵاوت لێ بێ بکاتەوە باش. زۆر سوپاس بۆ ئێوەی بەڕێز، بەیانی ئێوە باش، سوپاس بۆ میوانداریتان. سوپاس بۆ تۆ مامۆستا. مامۆستا با بە پێناسەیەک بۆ هونەری بەڕێوبردن یان با نەڵێین هونەر لە ئێستاوە من ئەو بڕیارە نەیەم، بەڕێوەبردن چییە؟ بە کێ ئەوترێ بەڕێوەبەر؟ سەرەتا ئەگەر بە چاوێکی ورد، ئەگەر بە تێڕوانینێکی ورد بڕوانین لە هیچ شوێنێکی ژیاندا نییە و بەڕێوەبردن ڕۆڵی گەورەی تێدا نەگێڕێت، هەر لە ژیانی شەخسی و کەسی خۆمان تا دەگات بە ژیانی خێزانەکانمان و تا دەگا بە بەڕێوەبردنی ژیانی ئیداری دام و دەزگا حکومیەکان، جا ئیدی ئەو دام و دەزگایە زانکۆیەکە، خوێندنگەیەکە، یاخود دام و دەزگایەکە لە چەشنی دام و دەزگای پاسپۆرتە یا دام و دەزگایەک و کەرتێکی تایبەتە، بەڕێوەبردن و کارگێڕی ڕۆڵی گەورەی هەیە تێدا. و ئەگەر دیقەت دەین هەر بەڕێوبردنێک و هەر حوکمڕانییەکی باش یەکێ لە ڕەگەزە هەرە ئەساسیەکانی بەڕێوبردنێکی باشە، هەر وەکو چۆن ئەبێ سیاسەتێکی باش هەبێ لە حوکمڕانییەکی باشا و داراییەکی باش هەبێ و پەیوەندی نێودەوڵەتی و ئیقلیمی باش هەبێ، بە هەمان شێوە ئەبێ بەڕێوبردنێکی باشمان هەبێت، ئەو کاتە دەتوانین بڵێین حوکمڕانییەکی باشمان بۆ دروست دەبێت. لەم ڕوانگەیەوە ئێمە دەتوانین بڵێین کارگێڕی یاخود بەڕێوەبردن بریتییە لە بەگەڕخستنی تەواوی ئەو سەرچاوە مرۆییانەی کە لە بەردەستماندایە وەکو مرۆڤەکان و تەواوی ئەو سەرچاوە مادیانەی وەکو ئەو کەلوپەل و پێداویستی و بینا و هەرچی پێداویستییەکی تر لەگەڵ تەواوی سەرچاوە داراییەکان، کەپیتاڵ، سەرمایە، لەگەڵ سەرچاوەی زانیاری، ئێمە دەتوانین بەم سەرچاوانە بەڕێوەبردنێکی باش کەین و ئامانجێکی گەورە دابڕێژین و یاخود چەند ئامانجێکی گەورە دابڕێژین، ئەم ئامانجە بۆ بەدەستهێنانی پێداویستییەک، جا ئەو پێداویستییە چ شمەکە چ خزمەتگوزارییە بە کواڵیتییەکی بەرز و بە تێچوویەکی کەم و لە کەمترین کاتا. و ئێمە ئەگەر دیقەت دەین بەڕێوەبردن و کارگێڕی کۆمەڵێ بنەمای هەیە. یانی ئەم بنەمایانە ئەگەر یەکێ بیەوێ ببێ بە کەسێکی سەرکەوتوو و یەکێک بیەوێ پلانەکەی بە سەرکەوتووی جێبەجێ کا ئەبێ ئەم بنەمایانە لە ئیشەکەیدا لە کارەکەیتا لە کارەکەیدا ڕەنگ بداتەوە، بۆ نمونە پلاندانان، ڕێکخستن، ئاراستەکردن و چاودێریکردن. بابەتی پلاندانان کە پێویستە هەموو موئەسەسەیە، هەموو تاکێک پلانی هەبێت. لەناو پلانا چیمان هەیە؟ واتە دانانی ئامانج، تۆ ئامانجت چییە لە ژیان؟ تۆ ئامانجت چییە بۆ موئەسەسەکەت، بۆ دامودەزگاکەت، بۆ دەوڵەتەکەت، بۆ حوکمڕانیەکەت؟ دواتر لە ڕێکخستنا ئەو سەرچاوانەی کە پێشووتر باسمان کرد، ئەو چوار سەرچاوەیە، سەرچاوەی مرۆیی، دارایی و سەرچاوەی مادی و سەرچاوەی زانیارییەکان، ڕێکیان بخەی و تەنزیمیان بکەی و ئاراستەیان بکەی بۆ ئەوەی کە ئامانجەکەت بەدەست بهێنی. لەگەڵ ئەوەی کە تۆ ئامانجەکەت بەڕێخستووە و بۆ بەدەستهێنان ئەبێ ڕەگەزی چوارەم یا پایەی چوارەمت هەبێ کە ئەویش بریتییە لە چاودێریکردن. واتە چاودێری کردنی ئەو بەرنامە و پڕۆگرامەی کە هەتە تا چەند وا لە سەرکەوتنایە وە گەیشتووی بە ئامانجەکەت وە لە کوێی ئامانجەکەت وە ئایا خەلەل لە کوێ هەیە ئەگەر خەلەلێک هەبوو ئەبێ بگەڕێیتەوە ئایا خەلەل لە پلانەکەتا هەیە چونکە پلانیش دواتر دێینە سەری مواسەفات و تایبەتمەندی خۆی هەیە ئێمە زۆر کەس دیقەت ئەدەین لە ژیانی ڕۆژانەماندا ئەڵێ من هەرچەند پلان دائەنێم بۆ ژیان سەرناکەوم بۆیە دواتر وەکو وتم ئەتوانین ئاماژە بە پلان بدەین پلان ئەبێ چۆن بێ و سیفەت و ڕەگەزەکانی پلان چییە ئەگەر لە پلانەکەیا کێشەت نەبوو ئەبێ بزانین لە ڕێکخستنا کێشەت دیارە هەیە ئەگەر لە ڕێکخستنا نەبوو دیارە لە ئاراستەکردن. و بە چاودێریکردن ئێمە دەتوانین پلانەکە دووبارە داڕێژینەوە و بگەین بە ئامانجەکەمان. زۆر باشە کاتێ مامۆستا هیوا کەسێک کە بتوانێت ئاوا بە باشی ئەوەی کە بەڕێزت وتت لە بواری بەڕێوەبردنا جێبەجێی بکا ئەبێ ئەمە وەکو هونەرێک تیایا بێت یان لە ڕووی زانستی و ئاکادێمیکەوە فێری ئەبێ؟ زۆر جوانە. ئێمە زانستی کارگێڕی وەکو هەموو زانستەکانی تر لە پەیمانگاکاندا و لە تەواوی زانکۆ پێشکەوتووەکانی جیهانا دەخوێنرێت وەکو زانست. بۆیە لە لەم لە ئایا کارگێڕی زانستە یا هونەر دوو گروپ دروست بووە، گروپێک دەڵێن زانستە و بەو سەلماندنەی کە چۆن مەسەلەن کۆمەڵێ پرەنسیپ و کۆمەڵێ بنەما هەیە کە لە زانکۆکانە وەکو وتمان دەخوێنرێت و دەرچووی هەیە و مامۆستای هەیە و کۆمەڵێ تیۆر و نەزەری هەیە بە هەمان شێوە لە ڕووەکەی تریشەوە ئەتوانین بڵێین هونەرە، بەڵام کە ئەڵێیت زانستە چۆن ئێست سەلمێنراوە ئاسن لە کاتی گەرم کردندا دەکشێت، چۆن سەلمێندراوە کە بەشێک لەو کەسانەی کە نەخۆشی شەکرەیان هەیە زانست سەلماندێتی لە ویراسی و لە بۆماوەی و لە باوان و دایانەوە بۆی ماوەتەوە، بە هەمان شێوە زانست سەلماندێتی کە کارگێڕی زانستە، چونکە دابینکردنی مووچەیەکی باش بۆ کارمەندێک و شوێنێکی ئارام بۆ کارمەندێک لە شوێنێکە، ئەمە بەرهەمێکی باشترت پێ دەبەخشێ. بە هەمان شێوە ئەگەر بێت و هاندانت هەبێ لە پڕۆسەی کارگێڕییە، ئەتوانین ئەدایەکی باشتر، بەرهەمێکی باشترت بۆ پێ ببەخشێ. کەواتە بۆمان دەرکەوت کارگێڕی زانستە، گرووپێک دەڵێ زانستە. بە هەمان شێوە بۆچوونێکی ترمان هەیە دەڵێ هونەرە. هونەر لە ئەوەی کە توانا و ئەو بەهرە و ئەو هێزەی کە توا لە تیاتایە ئەو زانستەی وەرت گرتووە تەرجەمەی کەی بۆ کردار. من حەزەکەم ئەگەر بەڕێزتان ڕێگە بدەن بە نمونە ئەمە ئەمە بسەلمێنین. ئێمە ئەگەر دوو کەسمان هەبێت یا دوو خوێنکارمان هەبێت دەرچووی پەیمانگای هونەرە جوانەکانن بەشی شێوەکاری. ئەم بەڕێزانە هەموو زانستی شێوەکاریان خوێندووە. بە شێوە نەزەریەکەی چۆن دەتوانن تابلۆیەک بکێشن، وێنەیەک بکێشن، چۆن فڵچە بەکاردێنن، چۆن ڕەنگەکان دروست دەکەن، چۆن سێبەر بۆ وێنەکان دروست دەکەن. ئەم دوو خوێندکارە بهێنین یاخود ئەم دوو دەرچووە بهێنین داوای ئەوەیان لێ بکەین وێنەیەکی دیاریکراومان بۆ بکێشن. دیقەتە دەی کە وێنەکە تەواو دەبن یەکێک لە وێنەکان جوانترە لەوی تر. ئەمە چییە؟ ئەمە مانای ئەوەیە یەکێکیان توانا و بەهرە و لێهاتوویی تیایا زیاترە وەک لەوی تر. خۆ وێنەکەی تریش جوانە و هەرچی ئەویش زانستەکەی وەرگرتووە، بەڵام لەوانەیە کەسێکیان توانیبێتی جوانتر ئەم زانستەی وەرگرتبێ و ڕەنگی دابێتەوە لە کارەکانیان. دیسان بێین ئەگەر دوو بەڕێوبەری قوتابخانە بکەین بە نموونە، هەردوولایان بەڕێوبەرن، هەردوولایان کۆمەڵێک مامۆستا و خوێندکار لەبەردەستیاندایە، بەڵام ئەگەر بێت و هەڵسەنگاندن بکەین دیقەت دەدەین یەکێک لە بەڕێوبەرەکان زیاتر سەرکەوتنی تیایە لە کارەکانیا و زیاتر ستافەکەی لێی ڕازین، ئەمە چییە؟ ئەمە توانای ئەو توانا و بەهرەی کە لە ناخیایەتی، ئەو توانا و بەهرەی کە لە لە بەردەستیایەتی توانیوێتی بەکاری بهێنێ و خزمەت بکا بە ئەو کەسانەی کە لەگەڵیایەتی و خزمەت بکا بەو ئامانجەی کە بۆی دروست بووە. واتە ئەکرێ بوترێ تێکەڵەیەکە لە هونەر و زانست. بەڵێ زۆر تەواوە، مەبەستەکەم ڕێک ئەوە بوو ئەتوانین بڵێین هەم ئامان هەم زانستە و هەمیش هونەرە، ئەگەر زانستەکەت پێ بێ لەوانەیە بتوانی زۆر باشتر ئامانجەکانی خۆت بپێکی و ئەدایەکی باشتر بەدەست بێنیت. باشە مامۆستا هیوا بە کێ ئەوترێ بەڕێوەبەر؟ بە هەر کەسێک بەڕێوەبردن یان کارگێڕی لە شوێنێکا بکات یان کۆمەڵێک فەرمانبەری لەبەردەستا بێت ئەمە بەڕێوبەرە؟ یان کۆمەڵێک تایبەتمەندی هەیە پێویستە لەم کەسەیا هەبێت پاشان بەڕاستی پێی ئەوترێ بەڕێوبەر؟ بابەتی بەڕێوەبردن و بەڕێوبەر بەڕاستی بە کەسێک دەوترێ بەڕێوبەر وەکو پێناسەیەکی شکڵی ئەو کەسەیە کە لە دام و دەزگایەکە لە شوێنێکە بەرپرسیارێتیەکی هەیە و کۆمەڵێ ئامانجی لەبەردەسە و کۆمەڵێ خەڵکی لەبەردەسە هەوڵ ئەدەن بۆ بەدەستهێنانی ئەو ئامانجە و بۆ ئەو پلانەی کە بۆی دروست بوون. بەڵام ئایا هەموو کەس ئەتوانێ ببێ بە بەڕێوبەرێکی باش؟ ئێمە بۆ بەڕێو بۆی کە کەسێک پێی بوترێت لێهاتوویی هەیە و توانا و سەلیقەی هەیە سێ سیفات هەیە زۆر زۆر گرینگە لە بەڕێوبەردا هەبێت. سیفەت و لێهاتوویی تر زۆر زۆرن. و ئەم سێ سیفاتە کە زۆر زۆر زیاتر کاریگەری لەسەر ئەوە دروست دەکا کە بەڕێوبەرێکی باش بن. بۆ نمونە یەکێک لەوانە conceptual skill ی پێ دەوترێت، واتە بەڕێوبەر ئەبێ لێهاتووی و کارامەیی ئەوەی تێدا بێ کە ئیلهامی هەبێ و vision و ڕوئیای هەبێ بۆ داهاتووی موئەسەسەکەی و بە تەنها بەڕێوبەری ئەوە نییە کە لەسەر کورسییەک و لە پشتی مێزێک و title ێک لە بەردەمتایە وابزانی کە تۆ بەڕێوبەری هەموو شتێکی. ئەبێ تۆ ڕوئیای ئەوەت هەبێ دوو ساڵی تر دامودەزگاکەت دەگا بە کوێ، چوار ساڵی تر دامودەزگاکەت دەگا بە کوێ، ئەی دامودەزگا هاوشێوەکانی من دەگەن بە کوێ، ئەی من لە ڕکابەریەکەما دەگەم بە کوێ. کەواتە ئەمە لێهاتووییەکە ئەبێ لە بەڕێوبەردا هەبێ. لێهاتوویەکی ترمان هەیە پێی دەوترێت با بڵێین پەیوەندییە مرۆیەکان، کە پەیوەندیە مرۆیەکان ئەوەیە کە بەڕێوبەر پێویستە کۆمەڵێ لێهاتووی تێدا بێت، یەکێک لەو لێهاتوویانە ئەوەیە کە بەڕێوبەر ئەبێ توانای گفتوگۆکردنی هەبێ و سەلیقەی گفتوگۆکردنی هەبێ. بەداخەوە زۆر بەڕێوبەرمان هەیە کە گفتوگۆکردن هونەرێکی گەورەیە تێیدا نییە و سەیر دەکەی هەر لە پێنج دەقەی یەکەم، لە چەند دەقەی یەکەم لە کاتی گفتوگۆکردنا تووشی هەڵەشە دەبێ، تووشی تووڕەبوون دەبێ، تووشی ئەوە دەبێ کە هەست ئەکەی توانای گفتوگۆکردن، skill ی گفتوگۆکردنی تێدا نییە. چونکە گفتوگۆکردن یەکێکە لە skill ە هەرە گرینگەکان. تۆ کۆمەڵێ لەناو دامودەزگایەکی گەورەدای، کۆمەڵێ لایەنی ناکۆکت هەیە، ئەبێ تۆ توانای ئەوەت هەبێ لە ڕێگەی گفتوگۆکردنەوە ئەم ئەم لایەنە ناکۆکانە پێک بهێنی و ئەو کێشە و ئاریشانەی هەتە لە بەردەستا چارەسەری بکەی. زۆرجار تۆ لە ڕێگەی گفتوگۆکردنەوە ئەکەویتە موفاوەزات لەگەڵ لایەنێکی بەرامبەرا، ئەبێ پشوودرێژیت هەبێ لە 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 کاتی موفاوەزات و لە کاتی ڕێکەوتنا، لە کاتی بۆ نمونە لەوانەیە عەقدێک ببەستی کۆمپانیایەکی وەبەرهێنانی لەگەڵ کۆمپانیایەکی ترا عەقدێکی تر ببەستی. بۆ نمونە بەڕێوبەری قوتابخانەیەکی ئەبێ پشوو درێژ بی لەگەڵ مامۆستاکاندا لەگەڵ خوێندکارەکانتا چونکە ئەو ستافەی تۆ کاری لەگەڵ دەکەی لەوانەیە جۆرەها تەبیعەت و جۆرەها خەڵکی تێدا بێ کە ئەم کەسانە هەر یەکەی و لە شوێنێکەوە هاتوون بۆ ئەم شوێنەی تۆ و لە ژێر چەتری تۆدا کار دەکەن. باشە مامۆستا هیوا ئەگەر قسەکەت لە بیر نەچێتەوە بەڕێزت من بیستوومە بۆ نمونە ئەڵێن لە کۆمەڵگای بۆ کۆمەڵگای دیکە شێوازی بەڕێوەبردن جیاوازی پێوە دیارە بێ بۆ نمونە ئەمە وتراوە لە کۆمەڵگایەک وەکو لای خۆمان سیستێمێکی دیکتاتۆریەت پەیڕەو بکرێ لەوانەیە ناجحتر و سەرکەوتووتر بێ هەتاکو ئەوەی کە تۆ نەرمونیان بی بەڕێوبەرێکی نەرمونیان بی. بەڕێزت لە ڕووە زانستیەکەوە ئەمە چۆن باسی ئەکەیت؟ من ئەگەر ڕاشکاوم لەگەڵ بەڕێزتا تەواو کۆکم لەگەڵ ئەو قسەیە چونکە یەکێک لە شێوازەکانی بەڕێوەبردن کە ئەمە شێوازێکی فەڕەنسیە پێی دەوترێت laissez-faire ئەم شێوازە بەڕێوبەر زۆر دسپلین دانانێ بۆ کەسانی خوار خۆی، بەڵکو ئەو کۆمەڵگەیە خۆیان گەیشتوون بە ئاست و بە مستەوایەک یاسا پێشێل ناکەن و ڕێز لە دامودەزگاکە ئەگرێ و ئەو دامودەزگایەی تیایە تیایەتی چ دامودەزگایەکی حکومییە چ دامودەزگایەکی کەرتی تایبەتە ئەزانێ بۆ لەوێیە و ڕێز لە ئامانجەکان ئەگرێ، بۆیە پێویست ناکا ئەوەندە دسپلینت هەبێ خۆی شتەکان جێبەجێ ئەکا، بەڵام لە کۆمەڵگە ڕۆژهەڵاتیەکاندا لە مەنتیقەی خۆمان تێیدا دەژین، بەڕاستی ئەگەر بێت و بەڕێوبەر جڵەوی دامودەزگاکەی لەدەستدا وای لێدێت ئەوانەی خوار خۆیان کارەکانیان باش ناکەن، بۆیە بەڕێوبەر من ناڵێم ئەبێ بەڕێوبردنێکی چڕ بەڕێوەبەرێ، چونکە بەڕێوبردنی چڕ چیە ئەوەیە کە بەڕێوبەر ئەبێ زۆر وردە و زۆر لێپرسینەوە ئەکا و تەدەخولی زۆر زۆر ئەکا ئەمەش زیانی هەیە بەڵام لەگەڵ ئەوەشا بەڕێوبردنێکمان هەیە کە ئەڵێ دەبا کورە دە چیە بێ با ببێ یەعنی هەر وا ئەڕوا بەڕێوە هەر وا ناڕوا بەڕێوە هەنێ شت هەیە کە تۆ پلانەکەت داتناوە وەکو وتم ئەو بنەمایانەی کە هەمانە پلاندانانە ڕێکخستنە ئاراستەکردنە چاودێریکردنە کە تۆ چاودێری دامودەزگاکەت نەکەی، چاودێری پلانەکەت نەکەی، بەڕاستی ناتوانی ئامانجەکەت بپێکیت. بۆیە من لەگەڵدام لە کۆمەڵگەیەک بۆ کۆمەڵگەیەکی کە، لە کلتورێ بۆ کولتورێکی کە، حەتتا لە دامودەزگایەک بۆ دامودەزگایەکی کە لە ناوخۆی ئەو وڵاتەدا جیاوازە. ئەو لێهاتووی کارامەییە چۆن دروست ئەبێت مامۆستا هیوا کە بەڕاستی بە کەسێک بوترێ ئەمە لە هەموو ڕوویەکەوە بەڕێوەبەرێکی زۆر باشە و کاریگەریەکی زۆر باشی لەسەر فەرمانبەرەکانیشی هەیە. ڕاستە. تەبعەن کارامەیی ئێمە کە وتمان یەکێک لەو هۆکارانەی باسمان کرد کە. بەڕێوەبردن زانستە، ئەتوانی لە ڕێگەی زانستەوە ئەم کارامەییە بەدەست بێنی، پەیمانگایەک تەواو کەی، زانکۆیەک تەواو کەی، زانکۆیەکی ئاست بەرز تەواو کەی، ئەم زانستانەت پێ بگا، بەڵام لەگەڵ ئەوەشدا ئەگەر دیقەت دەن خەڵکانێکمان هەیە دەرچووی هیچ پەیمانگایەک نییە، دەرچووی هیچ زانکۆیەک نییە، سەیرەکەی بازرگانێکی زۆر زۆر باشە، بازرگانێکە و کۆمپانیایەکی خۆی بەڕێوبەرە، سەیرەکەی مامۆستایەکە لە یەکێک لە قوتابخانەکانە، لە یەکێک لە ئامادەییەکانە بەڕێوبەرێکی زۆر باشە، لە یەکێک لە کەناڵەکانی ڕاگەیانە بەڕێوبەرێکی زۆر باشە. ئێمە ئەمانە لە چیەوە دروست بووە؟ بەشێکیان ئەوەیە کە پێویستە ئێمە بەشداری خول بکەین و بەشداری چونکە بەڕاستی ئێمە لە سەدەی 21ین، سەدەی 21 سەدەیەکی زۆر خێرایە، سەدەیەکی تەکنەلۆجیا بە شێوەیەکی زۆر خێرا هاتۆتە ناوەوە، پەیوەندیە کۆمەڵایەتیەکان، پەیوەندیە ئیداریەکان زۆر ئاڵۆزە. ئێمە زۆر جار دیقەت دەدەین کە ئەگەین بە بڕوانامەیەک، بڕوانامەی مەعهەدمان هەیە، بڕوانامەی زانکۆمان هەیە، ماستەرمان هەیە، تەنانەت دکتۆرامان هەیە، پاڵی لێ دەدەینەوە ئەڵێین تەواو ئەم بڕوانامەیە بۆ ئێمە کافیە هەموو شتێکمان بۆ ئەهێنێ. لە ڕاستیدا پێویستە دامودەزگا حکومیەکان، دامودەزگاکانی کەرتی تایبەت، بەداخەوە دامودەزگا حکومیەکان هیچ گرنگیەکی وەها بە کردنەوەی خول و دروستکردنی skill و لێهاتوویی نادەن لە با بڵێین کارمەندەکانیانە و پێویستە من بە بۆچوونی شەخسی من پێویستە هەر فەرمانبەرێک هەر بەڕێوبەرێک لە ساڵێکا بەلای کەمەوە دوو بۆ سێ دانە خولی باش و تۆکمە ببینێ ئەمە لێهاتووی دروستەکە بینینی خول و بینینی جیهای جیهانی دەرەوەی دامودەزگاکەی خۆی. باشە مامۆستا ئەزموون تا چەند گرنگە؟ ویستم ڕێک بێمە سەر ئەمە. ئەزموون کەسانێک هەبن بە ئەفو ڕەنگە خوێنەواریشان هەر نەبووبێت لە کۆندا هیچ خوێنەواریکیان نەبووبێ نەچبێتنە بە خوێندن بەڵام بەڕێوبەرێکی زۆر زۆر باش و بێتن لە شوێنەکەی خۆیانە و توانیویتیان بازاڕێک بەڕێوەبەرن. تەبعەن پرسیارێکی زۆر زۆر جوانە، ڕێک ویستم باسی ئەوە بکەم ئێمە خەڵکانێکمان هەیە دیسان ئەڵێم دەرچووی هیچ دام و دەزگایەک نین بەڵام دیقەتە دەی داهاتێکی هەیە بەرهەمێکی هەیە زۆر زۆر لە ئاستێکی بەرزایە ڕەنگ هەیە ئەمە لە باوانەوە وەریگرت بێت زۆرجار کەسێک دەبینین باوکی بازرگان بووە باوکی سیاسیکی لێهاتوو بووە باوکی کەسێک بووە کە توانیوێتی کاریگەری بەسەر چواردەوری دروست کا لا ئیرادی ئەم مناڵە یاخود ئەم کەسە لە مناڵیەوە ئەم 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 ئەمەی وەرگرتووە چۆتە ناخیەوە کە گەورە بووە هێدی هێدی لە ژیانی وەزیفی خۆیدا بەکاری هێناوە و یەکێک لە شتەکانی تر ئەزموونە هەڵسان و کەوتن و هەڵسانەوەیە زۆر ئیعتیادیە مرۆڤ بوێر بێت. پلانی هەبێت، بەرنامەی هەبێ، دەست بداتە کاری مامناوەند و قورسەوە و لە سووک بۆ مامناوەند و بۆ قورس دەست پێکا با بکەوی ئەزموون وەرەگری ئەزموون وەرەگری و چاونەترسی زۆر زۆر موهیمە لەم کوردستانەدا لەم وڵاتەدا لەوانەیە دەیان دەیان ڕاگەیاندنکارمان هەبێ کە با بڵێین زانکۆی تەواو کردووە پەیمانگای تەواو کردووە بەشی ڕاگەیاندنی تەواو کردووە بەڵام ئایا بوێری و ئەزموونی ئەوەی هەیە بێ بەرنامەیەک پێشکەش کا، بێ ببێ بە بێژەرێک لە کەناڵێک، بێ لە دەرەوە مایکێکی بە دەسەوە بێ بتوانێت ڕا و بۆچوونی خەڵک وەرگرێ لەسەر بابەتێ. کەواتە زۆر ئاساییە ئەوەی دانەنیشێ هەڵە ئەکا. ئەوەی دانەنیشێت واتە ئیش کەی هەڵە ئەکەی. ئەوەی کە لە ماڵەوە دانیشتووە فعلەن ئەو کەسە هەڵە ناکا. ئەوەی دەرەوە کە دانانیشێت و ئیش دەکا و دەست ئەبا بۆ شتێک هەتا قورسیش بێت، بەڵام لەگەڵ ئەوەشا ئێمە لەگەڵ ئەوەین لە قۆناغی یەکەما کە تۆ دەست بە کارکردن دەکەی ئەبێ شتێ بێ لەگەڵ واقع واقع و مەنتقی توانای خۆشت بناسی و توانای ئەو ژینگەیەش بناسی کە کاری تێدا دەکەی و کوردەواریش ئەڵێ کەس لە پڕێ نەبووە بە کوڕێ بەڵکو بە ئەزموون و بە کەوتن و هەڵسانەوە کات هەرچەنە ئەمە تۆزێک کاتی ئەوێ زۆرجار ئێمە بەڕێوبەرمان هەیە بەڕێوبەرێکی باشە بەڵام شەش ساڵی پێچوە تاوەکو بووە بە بەڕێوبەرێکی باش. باشە مامۆستا هیوا ئایا بەڕێوبەرێک، چونکە تەبعەن سەرمایەیەک لە ژێر دەستیایەتی، هێزێکی کار لە ژێر دەستیایەتی، نابێ ئاگای لەوە بێ بۆ نموونە ئەم ئەگەر هەڵەی کرد لەگەڵ هەڵەی تاکێکا کە لەوانەیە ئیشەکەی تەنیا پەیوەندی بە خۆیەوە هەبێت زۆر جیاوازی زیاترە، لەوانەیە کەسێک بۆ نموونە بەڕێوبەری وڵات بێ چارەنووسی گەلێک لە ژێر دەستی ئەوایە، ئەگەر ئەو بێت و پشت بەوە ببەستێ هەڵەکان من دروستەکە خۆ وڵات ئاو بردوویەتی. ڕاستە تەبعەن بەڕێوبەر. بە بێ ئامانج، دیسان کە من زۆر تەئکید لەم تەوەرەیا لەسەر ئامانج ئەکەمەوە، ناتوانین پێی بڵێین بەڕێوبەر و خۆی ونەکا و ناشزانێ بەرەو کوێ ئەڕوا. وەکوو بەڕێزتان ئاماژەتان پێ دا، ئێستا منی تاک. بەڕێزتان وەکو تاکێک، هەر تاکێکی کە ئەگەر ئامانجمان نەبێ، ئەگە هەڵە بکەین ئەو پەڕی زیانمان بۆ خۆمان و بۆ خێزانەکانمان هەیە کە ئەمەش خەراپە. بەڵام وا دانێین ئێمە زیانمان تەنها بۆ خۆمان هەیە، بەڵام بەڕێوبەری دام و دەزگایەکی حکوومی، دام و دەزگایەکی غەیری حکوومی ئەگەر هەڵە بکات زیانی بۆ کۆمەڵگە هەیە، زیانی بۆ سیستەمی حوکمڕانی هەیە و کێشەکەش دەگەڕێتەوە بۆ ئەوەی کە پلانی تۆکمەمان ئەبێ هەبێ و کارنامەی تۆکمەمان ئەبێ هەبێ و زانیاریمان هەبێ لەسەر زانستی بەڕێوبردن. ئەگەر ڕێگەم دەن بۆ ئەوەی کە بەڕێوبەرێ سەرکەوتوو بێ لە کارەکەیدا و شکست نەیەتە ڕێی، باسی ئەوە کەم کە ئینگلیز پێی ئەڵێ smart goal، واتە ئەبێ تۆ ئەو ئامانجانەی دایەنێی بەڕاستی smart بێت، یانی شتێکی کۆمەڵێ مواسەفاتی تێدا بێ. بۆ نمونە ئامانج ئەبێ specific بێت، واتە ڕوون بێت تۆ داوای چی ئەکەی. بۆ نمونە با کۆمپانیایەک نمونە من پێم دایم پێم خۆشە بۆ خوێندکارەکانیش نمونە زۆر باشتر لەوانەیە پەیامەکە بگەیەنێ. بۆ نمونە من کارمەندێکم لە بەشی فرۆشتنی کارمەندێکم لە با بڵێین کۆمپانیای جلوبەرگ بەرهەمێنانی جلوبەرگی مناڵان مناڵان بە هەردوو ڕەگەزەوە لە بەشی فرۆشتنا لەوێ کارمەندم. بە پێی پەیڕەو و پڕۆگرامی ئەو دامودەزگایە هەموو ساڵێ بەڕێوبەری فرۆشتن ئەگۆڕدرێت. منیش کارمەندێکم حەزی ئەوەم هەیە ساڵێک ببم بە بەڕێوبەری ئەوێ. کەواتە پلانەکە چییە؟ پلانەکە ڕوونە ئەوەیە کە من ئەمەیە ببم بە بەڕێوبەر. باشە لە دوایترا ئەم پلانە ئەبێ پێوانە بکرێ. بە چی پێوانە بکرێ؟ بەوە پێوانە بکرێ کە ئەو ئەو مەرجانە چییە کە من ئەکا بە بەڕێوبەری بەشی فرۆشتن؟ بۆ نمونە بینینی دوو خولە، هەبوونی بڕوانامەی ئایڵسە بۆ نمونە داوای شەشی ئایڵسەکەن. ساڵێکت ئەوەیە بێ بۆ ئەوەی بگەی بەم پلانە. واتە measurement بێت تۆ لە شەش مانگی یەکەما ئایا ئایڵسەکەت بەدەست هێناوە؟ ئایا بەشداری خولەکانت کردووە؟ ئەگەر بۆ نمونە ئایڵسەکەت بەدەست هێنا خولێکشت بینیوە خولێکە ماوە کەواتە تۆ گەیشتویتەتە ئاستێک لە ئاستەکانی ئەو ئامانجەی بۆی دەڕۆی. لە دواترا تۆ پێویستە ئامانجەکەت relevant بێت واتە پەیوەند بێت بەو بەو بابەتەوەی کەوا من ئەبم بە بەڕێوبەری بەشی فرۆشتن و ئامانجەکە ئەبێت time table ی هەبێ واتە time management واتە تۆ کاتێک دیاری کەی بۆ خۆت بگەی بەو ئامانجە ناکرێ ئامانجێک ساڵێکی پێ ئەچێ بۆ بەدەستهێنانی تۆ دوو ساڵ پێوەی خەریک بی سێ ساڵ پێوەی خەریک بی ئەبێ قۆناغ بە قۆناغ سێ مانگی یەکەم چیت کردووە؟ سێ مانگ نیوەی ساڵەکە چیت کردووە؟ سێ مانگی دووەمی ساڵەکە چیت کردووە تا ئەگەی بە کۆتایی ئامانجەکە؟ ئایا توانیتە ئەو مەرجانە بەدەست بێنی کە ببی بە بەڕێوبەری فرۆشتن لەو کۆمپانیایە؟ بۆیە بەڵێ پێویستە ئامانج هەبێ و پێویستە کارامەیی هەبێت. ئەو کارامەیی و لێهاتوویە لای ئێمە بوونی هەیە؟ بەس ئەگەر بە کورتی وەڵام بەیتەوە لە کۆتاییەین. بەڵێ ئێمە هەر کۆمەڵگەیەک گەنجی زۆر بێ ئەتوانین بڵێین کۆمەڵگەیەکی پڕ وزەیە، پڕ تاقەتە و خۆشبەختانە کۆمەڵگەی کوردی خوێنی نوێمان زۆرە و گەنجی نوێمان زۆرە. هەر پێش ئێستا لە بەرنامەکەی بەڕێزتانە چوار بۆ پێنج دانە گەنجی خوێنگەرم دنیایەک وزە لە بیرکردنەوەیانە لە تواناکانیانە و بەشداری چەندین خول و لێهاتوویان کردووە، هەر ئەمانن سبەینێ ئەبنە ناو و ناوبانگ بۆ کۆمەڵگەی کوردەواری و ئێمە لە دامودەزگاکانی حکومەتە و دە دامودەزگاکانی کەرتی تایبەت هێزێکی کارای زۆرمان هەیە و سەرچاوەیەکی سرووشتی و دارایی زۆر باشمان هەیە و سەرچاوەی زانیاریمان لەبەردەسە، بەڵێ بێگومان ئەتوانین ببین بە یەکێک لەو وڵاتە پێشکەوتووانە و لە سیستەمە پێشکەوتووەکان و هیچمان کەمتر نییە لە ئەو وڵاتانەی کەوا لە جیهاندا هەن و ئێمە یەک کێشە هەیە ئەگەر بمەوێ دیقەتی پێ دەین زۆر جار ئەڵێین ناتوانین پێشکەوین بۆ ناتوانین پێشکەوین بابە ئەوروپا بە ئەونە سەدە پێشکەوت ئەخر ناکرێ ئێمە سوود لە ئەزموونی پێشکەوتنی وڵاتانی تر وەرنەگرین. سوود لە ئەزموونی پێشکەوتنی کەسانی تر وەرنەگرین. ناکرێ ئێمە لە ڕووی دەروونییەوە خۆمان پێ جۆرێک باڵا نەبێت، خۆمان پێ ئەوە بێت ناگەین بە ئەو ئامانجانەی وڵاتانی تر بەدەستیان هێناوە. بۆیە ئەکرێ ئێمە سوود لە ئەزموونی وڵاتانی تر وەرگرین، ئەوان چەند سەدەیەکیان پێچووە، ئێمە چەند دەیەیەکمان پێچێت. بەڵێ سوپاس بۆ زانیاریەکانی بەڕێزت مامۆستا هیوا. سوپاس بۆ ئێوە، سوپاس بۆ میوانداریتان. خۆشحاڵ بووین بە ئامادەبوونت.